دایە گیان وەڵا ئێرەمان کۆ کردەوە تۆزێکمان ڕێک و پێک کرد. وەرن وەرن ئەدی ولۆ لاستان نەینایە. وەڵا دایە تازە بە میشم وت لە ماڵی خەسوومە. دەزانی لۆ بانگم کردینە کچم؟ گیان بۆ؟ وەڵا بەتەمایە ئارامی براتان ژنی بینی. بەڕاست؟ بۆ برامان ژنێنێ چیە یەعنی؟ هێشتا بەس قسەمان لێ کردیە لە ناو خۆمان. ئا ئێ خۆشی؟ ئێ بۆ زوو باست نەکرد؟ ئێوە نیە لە دوین گۆمنان کچم؟ ئێ. بەس شتەکتان پێ بڵێم. ئێ. بەخۆتان ئەزانن ئارامی براتان وەزعی خەرابە. ئەرە وەڵا. وەنیە؟ وایە. لۆیە بانگین گۆم کردە دەبی تەنازول لۆ خانیەکەی بکەن وەڵا. ئەو قسەیە یەعنی چی دایکە؟ ئێمەش وەزعمان تەواو نییە و قسەش ناکەین، بەڵام چۆنە بێمە تەنازول بۆ ئەو بکەین، دوای ئەوە ئێمەش پلانمان دانابوو بۆ پارەیە. یەعنی هێشتا ئەمن نەمردیمە ئەنگۆ پیلانتان دانایە؟ دایکە بەڕاستیتە؟ ئەوەی تۆ باسی دەکەی دژی خوایە، دژی شەرع و عورف و عادەتیشە. عورف و عادەتی چ؟ کچم ئەمن و بابت بۆ خانیەوە ماندی بووینە دوای لۆ لۆ زاوای بیتن. بۆچی بۆ زاوایە؟ لۆ دیارە زاوایە. کچەکەت لەگەڵی ناژی. ئەی ئێمەش کچی تۆ نین دایە؟ با باشت پێ بڵێم زۆر خراپ گوناحبارە بی دوای ئەوەش ئەگەر تەنازول بکەین چاومان لە دوایە بێت هیچ لە دڵەوە نیە. دەبی تەنازول بکەن دیارە حەز ناکەن براتان بکەویتە خۆشی و ژنی بینیتن. ئەوجا ئەمە ببینە قوربانی دایکە گیان. دیارە ئێوە لەسەر حسابی ئێمە ژن بێنێت. ئەوە پێتان بڵێم بەو خودایەی لەو ماڵەین بچنە دەرێ پەنجەمۆری نەکەن لۆ براتان تەنازول نەکەن حاشاتان لێکەم. باشە بۆ دایە؟ بۆچی دایمە بغەدر لە ئێمەی خوشک کرێ لەبەر چی؟ ئێستا پێی ناوێتن تەنازولەکەن یان نا؟ نەخێر. ئەدیە تو؟ نەخێر. دە هەستن هەستن بڕۆنە دەرێ بڕۆنە دەرێ دەی. یەعنی لەسەر ئەو ئێمە دەرەکەی؟ گۆتم بڕۆنە دەرێ. هەستە خوشکم هەستە. نێنەوە ئەو ماڵەی. هەستە خوشکم. وامزانی پشتی برایان ئەگرن نەمزانی دژی وی ئەوەستن. بەڕاستی پێم غەدر بوو کچەکانم بەشی خۆیان وەرگرن بۆ گیرفانی مێردیان. بۆیە پەیوەندیم بە سڵاحی کوڕی گەورەم کرد. دیار بوو سڵاحیش لە ئارام زۆر تووڕە بوو. بەڵام بانگی ماڵێم کرد و ساردم کردەوە. ئەوجا پیلانەکەم دەستی پێکرد. دایە گیان کوی؟ دەوەرە کوڕم بەخێر بێی. باشی؟ باشم کوڕی من بەخێر بێی دانیشە دانیشە. دایە گیان ئەو مەوزوعە چیە پەیدا بووە خانی بەناو کردن و نازانم ئەوە چیەوە؟ ڕاوەستە کوڕم جارێ تەلەفۆنم لۆ ئارامی کردە با ئەویش بێ ئەوجە مەوزوع یەکەینەوە. کچێ دایە گیان سەر بلند کە خوای ببینە گوناحە غەدرە دەزانی ئەتوو ئەدی ڕۆژی قیامەتێ چ جوابی خوای دەدەیەوە؟ لۆ گوناحە کوڕم ماندوبونی چەند ساڵەی بابت لۆ لۆ زاوای بیتن. ئەی باشە لۆ لۆ برام بی بەتەنێ. ئێ ئەوە ژنی دێنی پێویستی بە پارەیە. ئەدی خوشکەکانم؟ سلام علیکم. سلام حەرام خۆر. بەخێر بێ کاکە. برام ئەم بە هیچ جۆرەک ڕازی نیمە خانی بە ناوی تو بکرێ. باشە کوڕم لۆ ڕازی نابی تەنازول لۆ خانی بکەین مەجبورن ژنی لۆ بینین. دایە گیان ئەوە بە شەمارە حەقی منی تێدایە و حەقی خوشکەکانیشم تێدایە ئەم بە هیچ جۆرەک ڕازی نابم خانی بە ناو بکرێ. برام داکم پلانەکی هەیە جوان گوێ لێ ڕابگرە. پلانی چ دایە؟ ڕاستەکا کوڕم جێ بگرە ئەمە مافی توە دەی بەس لای خوشکەکانت بڵێ ئەمش لە مافی خۆم خۆش بویمە. ئەخە دایە وەللەهی ئەوە حەرامە وەللەهی گوناحە ئەمە فێریان لێ بکەین. کوڕی من ئەو گوناحە و حەرامەی لۆمە لێ بگەڕێ. برام واز لەو گوناحەی بینە گوناحەکە لە ملی ما ئەتوو بەس ئەوان ڕازی کەو تەواو. لەسەر تو ئەوەندەیە تەلەفۆن لۆ سارا و کاڵای بکەی بڵێ من بەشی خۆم تەنازول کردیە. دوایە برام پارەی مە لۆ لە بۆ زاوایان بی لۆ خۆمان بی باشترە هەم ئەتوش ئیستفادە دەکەی هەمیش ئەمیش ژنەکەی دەینم. ڕاست دەکا زاوە چ منەتی پێیە. وەڵاهی دایە ڕازی دەبم برام ڕازی دەبم بەس واللە گوناعە بە شەماری خوشکام بخۆی واللە خوایە بەقوربانت تۆ ڕازی بە مشکلە گوناحمان ئەوەندە کەمە ئەوش با بێتە سەری ڕازیمە برام ڕازیمە.